فرمێسکی ڕونوو. تۆ گوتت من عاشقی سەوداسەر و دینم دەوێ. من گوتم تاکوو بە ئاواتت بگەی دینم دەوێ. هەڵکەوێ تاوێکی چاوێکی لە دیدارت بکەم تا بزانی کوانێ بۆ جوانێ دڵ و دینم دەوێ. بزگوڕی ڕەش دابپۆشێ ڕوومەتی گەش تا بە کەی شاعیری گەشبینم و کوا چاوی ڕەشبینم دەوێ. ئەی پەری زادی مەهابادی ئەتۆ ون بووی لە من تۆم هەبێ لە کوێ پەری زادە و پەری چینم دەوێ ڕووتم و یاقووت و ئاوریشمم لە بیر ناچێتەوە لێوی سوور و ئاڵ و بسکی خاو و چین چینم دەوێ تۆ نەدیوی بۆیە شەو چاوم لە ئاسمانێ بڕی تۆ بەدیکەم گرشە گرشی مانگ و پەروینم دەوێ. تاوەکو ساقی ئەجەل نەمداتێ تاڵاوی نەمان چاوەبڕکە دەست بزێوی ماچی شیرینم دەوێ ژوانی بن سیلە و پەسیوی لاوەتی یادی بەخێر بۆ ئەوەی پیرانە نەمرم یادی دێرینم دەوێ. کوانێ ئەو شەوگارە بێدەنگە لە ژوانگەی جێهەوار کچ ڕەوەک بوو من گوتم هێدی بە حەجمینم دەوێ. کوانێ ئەو ڕۆژەی کە سەرچۆپیم دەگرت بانگم دەکرد دۆم دەوێ دۆی قۆڵبەبازن و پەنجە نەخشینم دەوێ. شاعیرم جوانی پەرستم دڵتەڕم شێتم لە شۆق کێوی بژوێن دیمەنی جوان دەشتی ڕەنگینم دەوێ من بە فرمێسکی ڕنووی کوێستانی کورد پەروەردە بووم کوڵمی ئاڵ و چاوی کاڵ و سینگی بەفرینم دەوێ. خۆشەویستی من کچە کوردێکە پاک و نازەنین باخەوانە پیرەم و باخی بە پەرژینم دەوێ نامەوێ ڕوو بگرێ تا دەمرێ بە فێڵبازی و درۆ یاری نازداری لەباری دیاری شەرمینم دەوێ من تەشی ڕێسێکی وەک شیرنی وەفاییم بۆ چییە کیژی وریای چاوکراوەی فێرە زانینم دەوێ. بۆ دەبێ زێندین لە زیندانم بکا چونکە گوتم ئەز مەمم خەستەی خەمم کوشتەی ئەمم زینم دەوێ. نایەڵن قەت چێژی ئازادی بچێژم من دەنا خوێنی شیرینم دەوێ کوا تەرمی خوێنینم دەوێ. بواری وەم نادەن لە نێو مێرگە چەکۆ هەڵتووتەکێم چونکە پرسەی دایکی مل بە کوێن و سەرشینم دەوێ نایەڵن ئاسوودە دانیشم لە لاپاڵی چیام قاسپە قاسپی خاسەکەو بێ گرمەی مینم دەوێ ئارەزوومە هەرچی ئینسانە بە ئازادی بژی چۆن گەلی داماو و دیل و مات و غەمگینم دەوێ. نامەوێ خوێن بڕژێ یا بۆنی کەلاکی کۆن بکەم. ڕەنگی مێلاقە و گوڵاڵە و بۆنی نەسرینم دەوێ. هەڵپەڕین و پێکەنین دەبزێوێ هەستی ناسکم. کوا دڵی پڕ ئێش و ئۆف و جەرگی بەبرینم دەوێ. دەرزی ئاژن بوو دڵم لە سوێی شەهیدانی نەمر بەس نییە مەودام بدەن تۆسکاڵێ تەسکینم دەوێ جێی گەرم پارووی نەرم خۆشە بەڵام بۆ مافی خۆم سێبەری ئەشکەوتی سارد و نوێنی بەردینم دەوێ. بۆ بە زاری مەزنخوازی تاڵە وەک کەکرە و زەرەند گەر بڵێم من پاسەوانی قەسری شیرینم دەوێ؟ دێوی شەڕ سمکۆڵ دەکا لێم و دەبۆڵێنێ دەڵێ بۆ لە سەردانی هەموو ئێوە تەورزینم دەوێ؟ بۆ فریشتەی داد بە سینەی پڕ لە کینە و داخەوە هاتە کوردستان گوتی ڕەجمی شەیاتینم دەوێ. سەقز و سەردەشت و سابڵاغ و سنەی کرد غەرقی خوێن. سێی تری ویستن گوتی بۆ سفرە حوسینم دەوێ. کەی ڕەوایە بمدەنە بەر گوللە یا ڕاوم بنێن گەر گوتم کوردم لە کوردستانی خۆم ژینم دەوێ. کورد مەگەر کوندە کە هەر وێرانە بێ هێلانەکەی؟ نیشتیمانی ئاوەدانی جوانی ڕەنگینم دەوێ. زۆر بە ئاواتم کە کوردستانەکەم بێ کێشە بێ ئاشتیخوازم کوا وڵاتی پڕ ڕق و قینم دەوێ تا نەهێڵم شوێنەواری نالەباری پەهلەوی نەگبەتی زۆردارەکان و خۆشی مسکینم دەوێ. لا شەڕم کوا بەدفەڕم ئەمما لەسەر مافی ڕەوام دەست و چەک ئیمان و هیوا و هەستی ئاورینم دەوێ بۆ نەجاتی ئەم گەلە کۆیلە و هەژار و بێکەسە گیانی پاک و بیری تیژ و ڕێگە ناسینم دەوێ. بۆ بەگژداچوونی زۆرداری و هەژاری و ناهەقی، کارگەر و جووتێری ئاگا و مستی ئاسنینم دەوێ. سەخت و ناهەموارە ئەم ڕێگایە کوردی کۆڵنەدەر. بۆ خەباتێکی درێژخایەن گوڕ و تینم دەوێ. دوای نەجات بۆ ئاوەدانی و خۆشی خاپوورە وڵات، کۆمەڵێکی چاک و پاک و ڕاست و وردبینم دەوێ. بۆ خەباتی هاوبەشی یەکسانی توندوتیژی گەل، لاوی کارامەی بەجەرگ و کیژی سەنگینم دەوێ. کیژ و کوڕ بگرن لە دەورەی گۆڕی هێمن ڕەشبەڵەک. من کە شینگێڕی شەهیدانم لە کوێ شینم دەوێ.